دێت دەکەوێتە سەر ئەو سەبە سەیارە گیرە بێ دوسێ جارمان تا سەیارە بە خۆمان پار پێوە ناوە بەدەست دەرمان کردووە. ڕۆژ نییە سەیارە لەسەر ئەم ترافیکە گیر نەبێت، ئەمە پاشماوەی ترافیکێکە لە قەزای تەقتەق کە بۆتە هۆی بەربەست بۆ بەشێک لە شۆفێران، من پێم خۆشە پیشەوەرێک لێرە بدوێنم کە باس لەوە بکە بزانم گرفتی چییە بۆ شۆفێران. کاک سەرکەوت سڵاوت لێبێ ئەمە گرفتی چی بۆ شۆفێران دروست کردووە لێرە؟ سڵاو لە تۆش بەخێر بێ یاخوا بەخێر هاتی سەرچاو سەلامەت بن ئەم شوێن سەبەی کەوا بەجێ ماوە شوێن ترافیکە کە کە پە چەند ساڵێک لەمەو بەر ترافیکیان بۆ تەختەق دانا بەڵام نەجەحەتی نێنا لایەندا بەڵام سەبەی ژێری ماوە و سەبەی ژێریشی سو کۆمەڵک کێبلات و شتی وای تایە ماوە ڕۆژانە ئاغرب ڕۆژ یعنی ڕۆژ نیە دوو سیارە سیارەیەک دوو سیارە خۆی لەم سەبە نەدا ئەم سەبەش ئەوەی ئێمە مسافیر و میوانمان زۆرە لەو لاوە کە دەسوڕێتەوە شارەزای ئەم کەرە پستوان و سەبە نییە دێت دەکەوێتە سەر ئەو سەبە سیارە گیرە بێ دوسێ جارمان تا سیارە بە خۆمان پار پێوە ناوە بەدەست دەرمان کردووە. ئەم شکاوی شتە هی چییە؟ ئەم شکاوی شتە ئەوە هەر هەمووی سیارەی لێی دا دوێنێ کەیەکە لێی دایە ڕۆژگە سیارێک لێی دا هەر ڕۆتی پێشەوەی هەر بەجێ ما ڕۆژێک لەم ڕۆژانەی کەوا سیارێک کەوتە سەری لە ڕۆژێکا چوار سەیارە لێی داوە دیومە بە چاوی خۆم دیومە تەسویرەکانشم وا هەیە ئەوەندەی من ئاگادارم تەسویرەکانم وا هەیە بێجگە لەوەی چەند سەیارەیەکش کەش لێی داوە هەر ئاگامان لێ نەبووە. تا چەند هاوکاری خەڵک بوونە لەم گرفتە ئەوانی کە. وەڵاهی ئێمە لایەنی پەیوەندیدارمان ئاگادار کردەوە تەسویرەمان لە پەیجەکان و هاوینە هەواری خۆمان هەیە لەگەر تاگ میدیامان هەیە ئێمە ئەوانە پەیجانمان ئاگادار کردەوە هەتا ئێستا هیچ لایەنی پەیوەندیدار نەهاتنە سەر خەت کە بە هاواری ئەم سەبۆ بێن کە خەڵک تووشی زەرەرمەند نەبێ سایەق شۆفێر تووشی زەرەرمەند دەبێت لەم کەرە پستۆنەی کەوا لێرە زیانێکی زۆری هەیە با یان هەیکەلێکی گەورەی بۆ بکەن سیارە بیدینێ ئەو هیچ نایدینێ کە لێەوە دێ سیارەکە نای دەکەوێتە سەری ئەگە شتێکی برند بێ بیدینێ هێشتا باش یان لای بدەن یان شتێکی بۆ بکەن کە هیچ کە سیارە تووشی زەرەر نەبێ. ئەوەی گوێویستی بوون خاوەن کاسبکارێکە لێرە کە باس لەم گرفتە دەکات ئێمە بۆ زانیاری زیاتر پەیوەندیمان بە بەڕێز قایمقامی قەزای تەقتەقەوە کرد کاک ئاسۆ باسی لەوە کرد کە ئەمە ئێمە لە بابەتەکە ئاگادارین و ئیشیشمان لەسەری کردو و نووسراومان ئامادە کردو بۆ ئەوەی کە تیمی ئەندازەی هاتوچۆ بێن تاوەکو ئەم بەربەستە لا بدەن لەبەر ئەوەی کە تاوەکو ئێستا تاخیر بوو لانەدراوە لەناو ئەم زەویەدا کێبڵی کارەبا هەیە گرفتی دروست کردووە لەبەرئەوەی تیمی شارەزا نەبن ناتوانن ئەم بەربەستە لابدەن.